لە شەش مانگی یەکەمی ئەمساڵدا داهاتی بەڕێوەبەرایەتی هاتوچۆی سلێمانی زیاتر لە 67 ملیار و 779 ملیۆن دینار بووە، بەراوردیش بە شەش مانگی یەکەمی ساڵی ڕابردوویان داهاتیان 21 ملیار دینار زیادی کردووە. بەڕێوەبەرایەتی هاتوچۆی سلێمانی ئامارەکانی شەش مانگی یەکەمی ئەمساڵی ڕاگەیاند، کە لەم ماوەیەدا 540 ڕووداوی هاتوچۆ ڕوویانداوە و بەهۆیەوە 75 هاوڵاتی گیانیان لەدەستداوە، هەروەها 1459 کەسیش بریندار بوون، کە بەراورد بە شەش مانگی یەکەمی ساڵی ڕابردوو ژمارەی قوربانیەکان کەمی کردووە. لە شەش مانگی ئەمساڵدا خەرجییەکانی بەڕێوەبەرایەتی هاتوچۆ بریتی بووە لە 10 ملیار و 22 ملیۆن و 978 هەزار دینار خەرجییەکانی بەڕێوەبەرایەتی هاتوچۆ بووە. داهاتی بەڕێوەبەرایەتی هاتوچۆ لە شەش مانگی یەکەمی ئەمساڵ ساڵی 2019 داهاتەکە بریتی بووە لە 67 ملیار و 779 ملیۆن و 456 هەزار دینار. لە شەش مانگی ڕابردووی ئەمساڵ، شەش مانگی یەکەمی ساڵی 2019، کۆی ئەو ڕووداوانەی هاتوچۆ کە لە سنووری بەڕێوەبەرایەتی هاتوچۆی پارێزگای سلێمانی تۆمار کراون، بریتییە لە 540 ڕووداوی هاتوچۆ. ئاماری گیانلەدەستدانی ڕووداوەکانی هاتوچۆ لە شەش مانگی یەکەمی ئەمساڵ، ساڵی 2019، کۆی ئەو کەسانەی کە بە ڕووداوی هاتوچۆ لە سنووری بەڕێوەبەرایەتی هاتوچۆی پارێزگای سلێمانی گیانیان لەدەستداوە، 75 هاوڵاتی گیانی لەدەستداوە کە 58 هاوڵاتیان لە ڕەگەزی نێر بوون، 17 هاوڵاتیان لە ڕەگەزی مێ بوون. بەراورد بە شەش مانگی یەکەمی ساڵی ڕابردوو ساڵی 2018، گیانلەدەستدانەکان کەمی کردووە. کاروان محەمەد ئەوەشی ئاشکرا کرد، لە شەش مانگی ڕابردوودا 135,630 پسوڵەی سەرپێچی بۆ شۆفێرانی سەرپێچیکار کراون و غەرامەیان بۆ کراوە، وتیشی لە چەند ساڵی ڕابردوودا داهاتی بەڕێوەبەرایەتییەکانیان بۆ مووچەی فەرمانبەران تەرخان کرابوو، بەڵام لە ئێستادا 17% داهاتی بەڕێوەبەرایەتییەکە لە پەرەپێدانی هاتوچۆ لە پارێزگای سلێمانی خەرج دەکرێت. ڕاستەوخۆ بۆ بزەبت بۆ ڕێگاوبانەکان نییە، داهاتی هاتوچۆ تاوەکو ساڵی 2016 بەهۆی قەیرانی داراییەوە کۆی داهاتەکە توانین بڵێین لە چارەسەرکردنی مووچەی فەرمانبەرانە خەرجەکرا، بەڵام لە ساڵی 2016ەوە فەرمانێک دەرچوو لە وەزارەتی ناوخۆوە کە ئەم داهاتە ڕێژەی 20% ی لە بواری پەرەپێدانی هاتوچۆیا سەرف کرێتەوە کە دواتر ئەو ڕێژە 20%ەش کەمی کرد بووە 17%. ئەو 17%ە لە پڕۆژەکانی پەرەپێدانی هاتوچۆ ئەوانەی کە بەشێکی ئاماژەمان پێدا لە هێڵکاری و تابلۆ و ئەوانەی کە پەیوەندی بە ئەندازەی هاتوچۆوە هەیە. ژمارەی ئەو وێرانەی کە لەلایەن کامێرەکانی چاودێری کردنی خێرایی گیراوە لە شەش مانگی یەکەمی ئەمساڵ بریتی بووە لە 174,399 بەراورد بە ساڵی ڕابردوو شەش مانگی یەکەمی ساڵی ڕابردوو کە ئەو وێنانەی گیراوە لەلایەن کامێرەکانی چاودێریکردنی خێرایی بریتی بووە لە 118,748. بەپێی ئامارەکە، بەراورد بە شەش مانگی یەکەمی ساڵی ڕابردوو، ڕووداوەکانی هاتوچۆ و داهات و خەرجی زیادیان کردووە، ڕێژەی گیانلەدەستدان و برینداربوونیش کەمی کردووە. زۆربەی ئەو کەسانەشی گیانیان لەدەستداوە سەرنشین بوون، کە ژمارەیان 41 کەس بووە. زۆرترین حاڵەتی گیانلەدەستدانیش لە دەرەوەی شار بووە، کە ژمارەیان 54 هاوڵاتییە. ڕاستی حەمە ئەمین، کەناڵی ئاسمانی پەیام، سلێمانی.